وشەی ئاسک واتە پرسیار یان داوا لە ڕستەدا چۆن بەکاردێت چۆن بەکاری بێنین مایە ئاسکی وە فەیڤە مایە ئاسکی وە فەیڤە ئەتوانم داوای یارمەتی لێ بکەم ئەتوانم داوای یارمەتی لێ بکەم کەن ئای ئاسکی وە کوێسچن کەن ئای ئاسکی وە کوێسچن ئەتوانم پرسیارەکە لێ بکەم یو ئاسک تو ماچ یو ئاسک تو ماچ تۆ زۆر دەپرسی Ask a silly questions and you will get a silly answer. Ask a silly questions and you will get a silly answer. پرسیاری گەمژانە بپرسی و وەڵامی گەمژانەت بەدەست دەگات. If I say you are good, ask yourself if it's true. If I say you are good, ask yourself if it's true. ئەگەر من وتم تۆ کەسێکی باشی، لە خۆت بپرسە ئایا ئەمە ڕاستە؟ I am asking you to like and follow me. I am asking you to like and follow me. من دعوت لێ دەکەم لایک و فۆلۆ بکە. زۆر سپاس.